بەڵێ خۆشەویستان ئێمە لەگەڵتانا بەردەوام ئەبین ئەچینە لای تەوەرەکانی تری پرۆگرامەکەمان تەوەرێکی ترمان هەیە کە باس لە کاریگەریەکانی ڕۆژووگرتن ئەکەین بە تایبەتی لەسەر گورچیلە ئێمە ئەزانین کە ڕۆژانە دوورەکەینەوە لە خواردن و خواردنەوەکان و ئاو بەشێکی سەرەکیە کە ڕۆژانە ئێمە بتوانین بەکاری بێنین بۆ ئەوەی کە گورچیلەکانمان بەرەو وشکبوونەوە نەڕوا بەڵام ئێمە کە هاتوینەتە مانگی پیرۆزی ڕەمەزانەوە ڕاستەوخۆ کە بەرکەوتنمان هەیە لەگەڵ ئەوەی کە چەند کاتژمێرێک لە ئاو دوور بکەوینەوە، ئایا ئەمە تا چەند کاریگەری هەیە لەسەر گورچیلەکانمان و ئێمە چۆن بتوانین ئاگامان لە تەندروستی گورچیلەکانمان بێ بە شێوازێکی گشتی؟ ڕاستە بەپێی ڕێنمایە تەندروستییەکان و پزیشکەکان ڕاستە لە کۆمەڵێک لەوانەیە میوە و خواردنەکانی تر ڕێژەیەکی باش ئاومان دەست بکەوێت بەڵام لە ڕۆژووگرتنا تۆ لە خواردن و خواردنەوەکان بە گشتی دوورەکەویتەوە ئەمە تا چەند کاریگەری لەسەر گورچیلەکانمان دروست دەکات؟ بابەتێکی کە هەیە کە دوای ڕۆژوو شکانن، ئێمە چۆن ئاگامان لێ بێت چەند کاژمێرێک گورچیلەکانمان وشک بوونەتەوە، ڕێژەیەک ئاوی وای نەیەنێ کە گرفتمان بۆ دروست کات، زۆر جار لە زیاد ئاو خواردنەوەیان لەوانەیە گرفتمان بۆ دروست کات، ئەمەش هۆشیارییەکە، ڕێنماییەکە بۆ ئێمەی هاوڵاتی کە چۆن بتوانین لە دوای ڕۆژوو شکان چۆن ڕێژەی ئاو بەکار بێنین یاخود لە پارشێوە چەند ڕێژەی ئاو بەکار بێنین بۆی کە ڕۆژەکەمان گرفتمان بۆ دروست نەبێ یان چۆن خۆمان لە وشک بوونەوە پارێزین بە تایبەتی لە تیشکی خۆر و خۆ ماندوو کردن بۆی کە ڕێژەی ئاو لە جەستەمانا کەم نەکات بۆ ئەم مەبەستە میوانداری زۆر بەڕێز دکتۆر نەبەز سوێلیمان کرد وەکو پسپۆرگەری پسپۆڕی نەشتەرگەری گورچیلە و میزەڕۆ بەڕێزیان لە ستۆدیۆ ئامادەیە گەر فەرموو دکتۆر. ئەم کاتتان باش. بەیانی باش. بەیانی باش بەیانیتان دکتۆر باش. زۆر بەخێر بەخێر بێیت بێیت سەرچاوان. سەرچاوەکانت زۆر یاخوا سپاس. بەخێر بێیت خێرات بیت. سەرچاوەکانت زۆر سپاس. فەرموو. فەرموو. بەخێر بێیت دکتۆر. زۆر سپاس بەیانی بەیانی باش باش دکتۆر زۆر زۆر بەخێر بەخێر بێیت بەیانی بێیت. ئێوەش باش. سەرچاوەکانت زۆر بەخێر بێیت. سڵاو لە بینەرانی کوردسات. سڵاو لە تۆش زۆر زۆر بەخێر سپاس بێیت. بەڕێزم. دکتۆر ڕاستەوخۆ بەرکەوتنمان بەر مانگی پیرۆزی ڕەمەزان، بەڵێ. دوورکەوتنەوە لە خواردن و خواردنەوەکان بەڵێ. و گورچی لەشمان و جەستەی ئێمەش ڕۆژانە پێویستمان بە ڕێژەیەکی باش ئاو هەیە. بەڵێ. ئەم دوورکەوتنەوەی چەند کاژمێرە کاریگەری خراپ بەجێ هێڵێ لەسەر گورچیلەمان یاخود نا؟ بەڵێ لە ڕاستیا سەرەتا ئەمەوێ بڵێم مانگی ڕەمەزان پیرۆز بێت لە سەرجەم لە تۆش پیرۆز موسوڵمانان و بەتایبەت موسوڵمانانی کوردستان. بە نسبەت ڕۆژوو چالاکیەکی زیندووە و وەرزشکردنێکی دەروونی و جەستەییە کە موسڵمانانی جیهان ساڵانە لە ڕەمەزاندا ئەنجامی دەدەن. بێگومان ئاو نەخواردنەوە و دووربوون لە کۆمەڵێک خواردن کاریگەری خۆی هەیە لەسەر جەستە، بە تایبەت ئەگەر مانگی ڕەمەزان بکەوێتە یەکێک لە وەرزە گەرمەکانەوە. تەبعەن مانگی ڕەمەزان فەرقی هەیە ئەگەر بکەوێتە بەهار و زستانەوە، ئەگەر بکەوێتە هاوینەوە کاریگەریەکانیان جیاوازە. بەڵام بە شێوەیەکی گشتی ڕەمەزان دەکرێ دەرفەتێک بێ بۆ ڕێکخستنەوەی نیزامی خۆراکی، سیستەمی خۆراکی و دەکرێ بە شێوازێک ئەنجام بدرێ کە زیانی بۆ جەستە و تەندروستی نەبێت. باشە کەواتە دکتۆر ئەمڕۆ ئێمە بە تایبەتتر ئەمانەوێت لەسەر بەشێکی جەستەی خۆمان قسە بکەین و کاریگەری ئەم بەشە یاخود کاریگەری ڕۆژوو لەسەر گورچیلە. بەڵێ. پێمان بڵێ کە ئێمە بۆ ماوەی چەند کاژمێرێکی زۆر بە دوورە بەڵێ. بین لە خواردن و بە تایبەتریش خواردنەوەکان کە بۆ بەڵێ. گورچیلە گرنگە. چی بەسەر گورچیلەیا یەت بۆ نمونە کە تۆ ئەم چەند کاژمێرە زۆرە دوورکەویتەوە لە خواردن و خواردنەوەکان؟ گرنگە بزانین ئێمە لە ڕەمەزانا کاتێک بۆ ماوەیەک بۆ ماوەی چەند کاژمێرێک لە هەندێ باردا دەگاتە 18 سەعات 18 کاتژمێر بەڵێ. هەندێ جار دەگاتە 20 کاتژمێر لە هەندێ وڵاتی تایبەتدا لەم ماوەیەدا بەشێکی باش لە ئاوی جەستە لە دەست دەدرێت. ڕەنگە کەسێک بڵێت ئەگەر من بۆ نموونە ئاو نەخۆمەوە بە چ ڕێگایەک ئاو لە جەستەمدا دەچێتە دەرەوەی لەش؟ خودی هەناسەدان بەشێک لە ئاو لە جەستەدا بە شێوەی هەڵم دەچێتە دەرەوەی لەش و هەروەها میزکردن و هەروەها ئارەقکردنەوە لە ڕێگەی پێستەوە ئەو ئاوانە دەچنە دەرەوەی لەش. بۆیە لە ڕۆژانی ئاساییدا گرنگە ئەم ئاوە جێگەی بگیرێتەوە. بەڵام لە ڕەمەزاندا کاتێک جێگەی ناگیرێتەوە، گورچیلە دەست دەکات بە کەمکردنەوەی ئەو میزەی کە دەردەچێت لە جەستە و ئەو ئاوەی کە دەردەچێت لە جەستە، ئەو خوێنەی کە دەردەچێت کەمی دەکاتەوە و لە دواجاردا میز خەست دەبێتەوە و ترشی میز زیاد دەکات، ئەوەی پێ دەوترێت pH ترشی میز زیاد دەکات کە ئەمەش کاریگەری خۆی هەیە بەڵام دەکرێت کاریگەریەکانی کەم بکرێتەوە بەو ڕێنمایانەی کە دواتر باسی ئەکەین. زۆر باشە کەواتە ئەمە بۆ کەسێکی ئاسایی ئەگەر کەسێک گرفتی گورچیلەی هەبێ بەڵێ. لای ئێوەی پزیشکی بەڕێز بۆ نمونە پێشتر بەڵێ. پشکنینتان بۆ کردووە گرفتی هەیە یاخود کێشەی هەیە لە میزەڕۆیە بەڵێ. ئێوە ڕێنماییتان چییە بۆ ئەم کەسانە ئایا پێویستە کات بەڕۆژوو بن یاخود لە ژێر دەرمانی ئێوەیان چیان پێ ئەڵێن بۆ ئەم کەسانە؟ بەڵێ پێش هەموو شتێک گرنگە بزانین ئەو نەخۆشانەی کە کێشەی گورچیلەیان هەیە، بەردی گورچیلەیان هەیە، هەوکردنی دووبارەی میزەڵان و گورچیلەیان هەیە، ئەمانە پێش ڕەمەزان ئەگەر دەرفەتیان هەبێت سەردانی پزیشک بکەن بۆی کۆمەڵێک بابەتی گرنگیان بۆ یەکلایی بکاتەوە ئەو پزیشکە لەوانە ئەگەر بەردی هەبێت ئەو کەسە ژمارەی بەردەکانی، شوێنی بەردەکانی گورچیلەی، ئاخۆ بەردەکانی گەورە بووە یاخود ڕێگەی میزی گرتووە، چەندێک گورچیلەکەی ئاوساوە. و ئیشکردنی گورچیلەکەی بە شێوەیەکی گشتی چۆنە؟ یاخود با بڵێین ئایا ئەم بەردانەی کە هەیەتی بۆتە هۆی هەوکردنی میزەڵان؟ لەم ساتەیا هەوکردنێکی توندی گورچیلەی هەیە یاخود نییە؟ هەندێک لەو نەخۆشانەی کە بەردی گورچیلەیان هەیە دەرمانی توێنەرەوەی بەردی گورچیلەیان هەیە لە ڕەمەزاندا و لە کاتەکانی تردا پێویستە بەکاری بێنن هەندێک جار سێ ژەمە واتە هەشت سەعات جارێکە هەشت کاتژمێر جارێکە ئەمە گرنگە پێش ڕەمەزان ئەو پزیشکە بۆی ڕێکبخاتەوە. کەواتە پێش ڕەمەزان ئەم پزیشکە هەڵدەستێ بە ئەنجامدانی کۆمەڵێک پشکنین بۆ ئەم نەخۆشە، بار و دۆخی گورچیلەکەی و بەردەکانی و سستی گورچیلەکەی یاخود هەوکردنەکەی بۆ هەڵدەسەنگێنە و بەپێی ئەوە ڕێنمایی دەکات. بەڵام لە ڕەمەزاندا دەکرێت خودی ئەو نەخۆشانەی کە کێشەی گورچیلەیان هەیە کۆمەڵێک ڕێنمایی بگرنە بەر. ئەم ڕێنمایانە بە تایبەت بۆ ئەوانەی کە کێشەی گورچیلەیان هەیە، بە تایبەت بۆ ئەوانەی کە سستی گورچیلەیان هەیە یاخود بەردی گورچیلەیان هەیە، لەوانە زیادکردنی بڕی شلەمەنی لە دوای بەربانگ و لە نێوان بەربانگ و پارشێودا، بە تایبەت ئاو و مزرەمەنییەکان و شەربەتی فرێشی ئەو مزرەمەنیانەی کە مادەی سیتراتیان تیایە. خاڵێکی تر بریتییە لە کەمکردنەوەی بڕی خوێ لە مانگی ڕەمەزاندا بۆ ئەو نەخۆشانەی کە سستی و بەردی گورچیلەیان هەیە، چونکە خوێ دەبێتە هۆی کار گران کارکردنی با بڵێین بارودۆخی گورچیلە، بارودۆخی گورچیلە سەخت دەکات. خاڵێکی تر کەمکردنەوەی گۆشت و پڕۆتین و هێلکەیە بەتایبەت گۆشتی سوور. ڕەنگە بینەران وا تێبگەن ئەم ڕێنماییە بۆ هەموو کەسێکە کە بەڕۆژوو ببێت، بەتایبەت بۆ ئەوانەیە کە سستی گورچیلە و بەردی گورچیلەیان هەیە، چونکە یەکێ لە پێکهێنەرەکانی بەردی گورچیلە ئەو با بڵێین پێکهاتانەیە کە لە گۆشتەوە دەردەچن و لە پڕۆتینەوە دروست دەبن، ئەمانە چانسی دروستبوونی بەردی گورچیلە و خراپتر بوونی دۆخی گورچیلەیان زیاترە بەهۆی گۆشت و پڕۆتینەوە. خاڵێکی تر بریتییە لە با بڵێین دابەشکردنی ئەو بڕە ئاوەی کە بەکاری ئەهێنن لە ماوەی نێوان بەربانگ و پارشێودا و هەروەها خۆیان بەدوور بگرن لە خواردنی چەرەسات. چەرەساتیش کۆمەڵێک مادەی تیایە وەکو ئۆکزالات، ئەم ئۆکزالاتە دەنیشێت لە میزدا وەکو تەڕەسوبات ئەنیشێت لە میزا و دەبێتە هۆی دروستبوونی بەردی گورچیلە. بۆیە زۆر گرنگە ئەم ڕێنمایانە بە وریایەوە جێبەجێ بکرێن. زۆر باشە دکتۆر هەمیشە گوێبیستی ئەوە بووین کە ئێوەی بەڕێز ڕێنمایی ئێمە کەن هەتا توانین ئاو زۆر بخۆینەوە بۆ تەندروستی گورچیلەمان باشتر بێت لە مانگی پیرۆزی ڕەمەزانە خۆی وابزانم ئەو ڕێژە ستانداردی کە هەشت بۆ دە پەرداخە نزیکەی دوو لیترە ئەگەر بێت و ئێمە ئەو ڕێژە زۆرە بۆ نمونە نایخۆینەوە بێگومان کە ئەو چەند کاژمێرە بە ڕۆژووین بەڵام لە دوای ئەوەی کە بەربانگ ئەکەینەوە بە جارێک سێ پەرداخ ئاوە خۆینەوە بە سەرێک ئایا ئەم ڕێژە زۆرە کە بە سەرێکەوە ئەخۆیتەوە ئەمە سوود بە تەندروستی گورچیلە ئەگەیەنێ یاخود نەخێر زیانی پێگەێنێ؟ بێگومان هەموو گۆڕانکاریی خێرا کاریگەریی باشی نییە. هەموو گۆڕانکاریی خێرا مەسەلەن تۆ بۆ نموونە ماوەی هەشت کاتژمێر ئاوت نەخواردۆتەوە و خۆت لە خواردن بە دوور گرتووە لە ناکاو بڕێکی زۆر ئاو داخڵی جەستە ببێت ڕەنگە بێتە هۆی کۆبوونەوەی ئەم ئاوە و زیان بگەیەنێت بەڵکو دەکرێ بە شێوازێکی هێواش و بە قۆناغ بە قۆناغ ئەم ڕۆژووە و بەربانگ بکرێتەوە یەکێ لەو ڕێنمایانەی تر کە گرنگ بوو بۆ ئەو نەخۆشانەی کە سستی گورچیلە و بەردی گورچیلەیان هەیە ئەویش ئەوەیە کە کۆمەڵێک خواردن بخۆن لە پارشێواندا کە شەکری ئاڵۆزی تیایە. ئەم شەکرە ئاڵۆزە دەبێتە هۆی درەنگ توانەوە و وزەیەکی باشیان دەداتێ وەکو گێزەر، وەکو پرتەقاڵ، وەکو بیبەر، وەکو نیسک، وەکو چوالە، وەکو گوێز ئەمانە ئەو شەکرەی کە تیایانە ئاڵۆزە کاتێکی زۆری ئەوێت تا جەستە شی ئەکاتەوە لەبەرئەوە بە درێژایی ڕۆژەکە هەست بە برسێتی ناکەن. ئەمانە بۆ کەسانەی کە گرفتی گورچیلەیان بۆ هەیە. بە شێوەیەکی گشتی بۆ هەموو بە شێوەیەکی کەسانی. گشتیش زۆر باشە. باشە دکتۆر ئێستا بینی بە پێی کەسەکان جیاوازە هەنی بۆ نموونە لەوانەیە خانمێک بێ لە ماڵەوە بێ لە مانگی ڕەمەزانە ئیش و کارەکانی کەم بێ و کەمترین خۆر لێی با کەمترین ماندووبوونیە بێ و کەمترین ئاو سەرف کات بەڵام بۆ کەسێک کە ئیشێکی ڕۆژانەی هەیە بۆ نموونە کەسێکە لەسەر بینایە کارەکا کەسێکە ڕۆژانە بەرکەوتنی هەیە لەگەڵ کۆمەڵێک کار لەبەر خۆرە ئەمانە ئەگەر گرفتی گورچیلەیان هەبوو چۆن مامەڵە لەگەڵ خۆیانا بکەن؟ بەڕاستی بەرکەوتنی خۆر لە ڕەمەزاندا ڕەنگە بێتە هۆی وشکبوونەوەیەکی زۆر، بۆیە گرنگە ئەوانە جێی ئەم ئاوە بگرنەوە کە لە ڕۆژدا لە دەستیان ئەچێت و هەتا بتوانن لە ڕەمەزاندا زۆر نەچن بەر خۆر یا ئەو کارەی کە ئیکەن گەرمیی زۆر بەر جەستەیان نەکەوێ بۆیە ئەو ئاوەی کە لە جەستەیانایە ون نەبێ و دوای بەربانگ و با بڵێین لە کاتی پارشێوە جێی ئەم ئاوە بگرنەوە کە لە لەشیان دەرچووە. ئێمە زۆر جار خانەوادەکانی کورد سفرە و خوانیان قەرەباڵغە و پڕە لە میوەی جۆراوجۆر و خواردنی جۆراوجۆر. لە ڕاستی ئەوەی جەستە پێویستێتی لە دوای بەربانگ بە پلەی یەکەم بریتیە لە ئاو و شلەمەنی. چونکە با بڵێین بڕی ئەمبارکراوی وزە لە جەستەیا هێندە کافییە کە چەند ڕۆژێکیش ئەگەر مرۆڤ نان نەخوات ڕەنگە گۆڕانکاریی گەورە نەیە بەسەر جەستەیا بەڵام شلەمەنی دەبێت هەموو ڕۆژێک و بەردەوام پرۆسێکی بەردەوام و دەبێت جێی بگیرێتەوە بۆیە ئێمە ئامۆژگاریەکەین کە سفرەخوانی. با بڵێین مرۆڤ و موسڵمانان لە ڕەمەزاندا پڕ بێت لە شلەمەنی و ئاو و شەربەت و هەموو جۆرە سوپەکانی تر. باشە دکتۆر کە تۆ باس لە شلەمەنیەکەی بێگومان ئەو شەربەتانەش دەگرێتەوە کە لەناو بازاڕەکانە بوونی هەیە و لە مانگی پیرۆزی ڕەمەزانا خواستی زۆر لەسەرە بێگومان خواردنەوە گازیەکانیش دەگرێتەوە بۆمان باس کە با بزانین ئەم شەربەتە دەستکردانە لەگەڵ خواردنەوە گازیەکانە ئایا جێگرەوەن بۆ ئاو یاخود نەخێر تۆ ئەگەر بتەوێت تەندروستی گورچیلەت بە باشی بهێڵیتەوە بێ ئاو بخۆیتەوە ڕەنگە ئەمانە زیانیشی هەبێ بۆ بەڵێ تەندروستی. با ئێمە وەڵامەکە بەم شێوەیە دابڕێژین، چ جیاوازییەک هەیە لە نێوان شەربەتی fresh و ئەو شەربەتانەی کە دەستکردە؟ باش. و چ جیاوازییەک هەیە لە جۆرە لە نێوان جۆرە جیاوازەکانی خواردنەوە گازییەکاندا؟ زۆر باش. و کاریگەرییان چییە لەسەر گورچیلە؟ با بڵێین شەربەت ئەگەر fresh بێت کۆمەڵێک بەهای خۆراکی گرنگ هەیە تیایا کە ون نابێت و کۆمەڵێک ڕیشاڵی تیایە، ئەم ڕیشاڵانە کاریگەری ئەو بڕە شەکری کە لە ناو شەربەتە fresh ەکە هەیە کەمیەکەنەوە. واتە هەرچەندە ڕەنگە بڕی شەکری ناو شەربەتێکی fresh یەکسان بێ بە بڕی شەکری ناو شەربەتێکی دەستکرد، بەڵام بڕی ڕیشاڵ لە شەربەتە fresh ەکە زیاترە کە دواجار ئەمە کاریگەرییە خراپەکانی شەکرەکە کەم دەکاتەوە لەسەر جەستە. ئەمە بۆ شەربەتی fresh. بەڵێ ئەمە بە نیسبەت شەربەتی fresh و شەربەتی دەستکرد. بە نیسبەت خواردنەوە گازییەکان ئێمە ڕێنمایی ئەکەین بە شێوەیەکی گشتی خواردنەوە گازییەکان کەم بکرێنەوە یاخود نەخورێن. بەڵام جیاوازی هەیە لە نێوان خواردنەوە گازییەکاندا. چۆن؟ ئەگەر تەبعەن خواردنی گازی بنەمای هەیە، ئەو بڕە غازەی کە دروست دەبێت لەناو شەربەتەکەدا و ئەو پێکهاتانەی کە هەیە دوو جۆریان هەیە، جۆرێکیان با بڵێین بیکاربۆناتی سۆدیۆمە، جۆرێکی دیکەیان بریتیە لە citrate، مادەی سیتراتی تیایە. ئەوانەی کە سیتراتیان تیایە وەکو خواردنەوە گازیەکانی وەکو دیۆ یاخود با بڵێین سێڤن، ئەوانەی کە مادەی ترشیان تیایە، ئەمانە لە ڕاستیا بەسوودن ئەگەر کەسێک بەکاریان بێنێ. ئەگەر هەر ناچار بووین خواردنەوە گازیەکان بەکار بێنین باشترە لەم جۆرەیان بێ. ئەوە شەکریشی تیا نیە دکتۆر؟ بێگومان شەکری تیایە. شەکرەکانیش دەستکردە زیانی هەیە، ئێمە بە شێوەیەکی گشتی ئامۆژگاری ئەکەین کە خواردنەوە گازیەکان نەخورێتەوە، بەڵام ئەگەر کەسێک هەر حەزی کرد سوور بوو لەسەر ئەوەی کە خواردنەوەی گازی بخواتەوە باشترە ئەوانە بخواتەوە کە مادەی سیتراتیان تیایە. دکتۆر ئەمە تۆ جیاوازیت کرد لە نێوان ئەو بابەتانەیا بۆم، بەڵام من پرسیارەکەی من لەسەر ئەوە بوو ئەگەر کەسێک نەتوانێت هەشت پەرداخ بۆ دە پەرداخ ئاو بخواتەوە باس لەوە بکات بڵێ خۆ من ئێوارە لە کاتی بەربانگا دوو پەرداخ شەربەتم خواردۆتەوە ئیتر دەستکرد بێ fresh بێ خواردنەوەی گازی بێ هەرچیەک بێ ئەم دوو پەرداخە جێگرەوەی ئەو ئاوەیە دکتۆر کە یانی ئەو بڕە شلەمەنی وەرگرتووە جەستە؟ تەبعەن مرۆڤێکی پێگەیشتوو چ نێر بێ چ مێ پێویستی بە لانیکەم دوو لیتر بۆ دوو لیتری و بۆ سێ لیتر هەیە لە ڕۆژێکدا دوو پەرداخ شەربەت ڕەنگە نەبێتە هۆی ئەو بڕە پێویستەی کە مرۆڤ پێویستێتی یانی جێی هەشت پەرداخ ناگرێتەوە هەشت پەرداخ گەر پەرداخێکیش 200 ملی لیتر بێ کۆی کەرەوە ڕەنگە بگات یا لێکدانی بکە گاتە دوو لیتر دوو لیتر و نیو بەڵام دوو پەرداخ شەربەتی fresh ڕەنگە جێی ئەمە نەگرێتەوە بەڵێ بەها خۆراکیەکانی باشە بەڵام جێی ئاوەکە ناگرێتەوە بێگومان. باشە بابەتێکی کە هەیە زۆر گرنگە ئێستا من زۆر کات خۆم بەتیم کردووە زۆربەی کەسان کە بە ڕۆژوون سەعات شەش بانگەیە لە چوار و نیوە لە هۆڵەکانن دکتۆر ئەو چەند کاژمێرە جەستەی تەواو وشک بۆتەوە و گورچیلەکانیشی بە تەواوەتی وشک بوونەتەوە یەت ئەڵێ خۆ سەعاتێکم ماوە وەرزشێکی زۆر زۆر قورس ئەکات عەرەقێکی زۆر ئەکاتەوە خۆی هیلاک ئەکات خۆی ماندوو ئەکات ئەڵێ خۆ ئێستا ئەچم نان ئەخۆم ئەوە گرفت دروست ئەکات زیاد تۆ ڕاستە ئەزێتت داوە خۆ دوور خستۆتەوە لەو ئاوە ئەمەنەی کەش ئاو لە جەستەت هێنیتە دەرەوە ئەگەر ئەمە بەردەوام بێ ڕۆژانە گرفتی ئەبێ بۆ گورچیلەکان؟ بە شێوەیەکی سنووردار هیچ گرفتێک نییە ئەگەر با بڵێین ڕێجیم بکرێت یاخود با بڵێین وەرزش بکرێت لە کاتی ڕەمەزاندا دوای بەربانگ بە تایبەت. من پێش بەربانگ ئەڵێم دکتۆر. پێش بەربانگیش کە بە ڕۆژوو بی تۆ. بە ڕاستی پێش بەربانگ ئەگەر کەسێک هیچ کێشەیەکی تەندروستی نەبێ ئەگەر گرفتی گورچیلەی نەبێ گرفتی دڵی نەبێ شەکرەی نەبێ هیچ کێشەیەکی نییە کەسێکی تەندروستە زۆر ئاساییە کە وەرزشیش بکات بەڵام دەبێت جێی بگرێتەوە و ماوەی وەرزشەکەی سنووردار بێت ڕەنگە نەکرێت دوو کاتژمێر بۆ سێ کاتژمێر بەسەر یەکەوە وەرزشی توند و تۆڵ بکات بەڵکو پێویستە ژمارەی وەرزشەکانی کەم بکاتەوە ئەو وەرزشە توند و تۆڵەی کە پێش ڕەمەزان کردوێتی سنوورداری بکە و دوای بەربانگیش جێی ئەو ئاوە بگرێتەوە کە لە جەستەی دەرەچێ و گرنگە بە تایبەت ئەوانەی کە وەرزشەکەن لە مانگی ڕەمەزاندا بەها خۆراکیەکان ئەوانەی کە پڕۆتینیان تیایە با بڵێین پێکهێنەرە پڕۆتینەکان کەم بکەنەوە چونکە ئەوانە زیاتر باری گورچیلەکان سەخت بە تەواوکەرە خۆراکیەکانیش ئەڵێی تۆ؟ تەواوکەرە خۆراکیەکان هیچ کێشەیەکی نییە. کێشەی نییە. بەڵام پڕۆتین. بارێکی گران دروست ئەکات بۆ گورچیلە. ڕەنگە تۆ ئەگەر لێکی بەیت لەگەڵ ئەو وەرزشەی کە لە کاتی ڕۆژوو ئەیگریت و لەگەڵ ئەو ئاوەی کە نایخۆیتەوە ڕەنگە زیان بە گورچیلە بگەیەنێت. باشە دکتۆر ئەو کەسانەی کە لەم مانگە پیرۆزەیا بەڕۆژووە بن لە ئەو مەودایەی کە بەڕۆژوون و بەدوورن لە خواردن و خواردنەوەکان ڕەنگە هەست بە جۆرێک لە ئازار بکەن کە لە گورچیلەکانیانا دروست دەبێت ڕاستەوخۆ ترسێکی زۆر لە دڵمانا بێڵین ئەوە گورچیلەکانمان وشک بۆتەوە پێویستی بە ئاوە ئینجا لە ڕووی زانستی پزیشکیەوە پێم بڵێ ئایا گورچیلە وشکە بێتەوە ئەم قسەیە زۆر لە ناو هاوڵاتیانە باوە و ئەو ئازارەی کە لە لای گورچیلەمانەوە دروستەبێ دواجار لە کاتی بەربانگە ئێمە چۆن بتوانین لەبری ئەوەی کە حەپێکی ئازارشکێن دەرمانێکی ئازارشکێن بەکاربێنین ئەو ئازارانە کەم بکەینەوە ئەگەر بێت و ئازارەکە زۆر زۆر نەبێت و حاڵەتێکی ئاسایی بێ. ڕەنگە وشەی وشکبوونەوەی گورچیلە زیاتر بۆ تێگەیشتنی خەڵکی ئاسایی دروست کرابێ ئەم وشەیە. لە ڕاستیدا گورچیلە ئەندامێکی زیرەکە. واتە بڕی هاوسەنگی ئاوی لەش ڕێک ئەخات. هەر کاتێ بڕی ئاوی زیاد لە لەشا زیاد لە پێویست بوو، بڕی ئاو لە لەشا زیاد لە پێویست بوو، ئەم گورچیلە هەڵەسێ بە ڕێکخستنی ئەم بڕە ئاوە. و ئەگەر زیاد بوو لە جەستە فڕێیاتە دەرەوە. و ئەگەر کەم بوو هەڵیەگرێتەوە و کۆیەکاتەوە لە جەستەیا. بۆیە شتێک نییە بە ناوی وشکبوونەوەی گورچیلە. ڕەنگە زیاتر وشکبوونەوەی گورچیلە گونجاو بێ بۆ ئەوانەی کە کو تووشی سستی گورچیلە ئەبن. کە توێکڵی گورچیلەکەیان حاڵەتێکی بەسەرایە گۆڕانکاری لە ژێر پشکنیندا سپی دەرەکەوێ، ڕەنگە خەڵک بڵێ ئەمە وشک بوونەوەیە. لە ڕاستیدا لە ڕەمەزاندا گورچیلە وشک نابێتەوە. بەڵکو بارودۆخێکی بەسەرایە کە خۆی ئەگونجێنێ لەگەڵ ئەو کەم ئاویەدا. ئەمە بە نسبەت ئەوە. بە نسبەت ئازاری گورچیلە باشترە هەموو جۆرە ئازارێکی گورچیلە لە ڕەمەزاندا پشکنینی بۆ بکرێ. چونکە ڕەنگە بەردێک لە بەردەکانی گورچیلە دابەزیبێ ڕێگەی میزی گرتبێ. ڕەنگە ئەم نەخۆشە تووشی هەوکردنێکی توندی گورچیلە بووبێ کە ئەسڵەن ڕوخسەتی باتێ بۆ ئەوەی کە بەڕۆژوو نەبێ. بۆیە پێویستە چارەسەر بکرێت نەوەکو پەنا ببرێ بۆ ڕێگایەک کە ئەم ئازارە کەم بکاتەوە. چونکە بەڕاستی کەمکردنەوەی ئازار بە چارەسەرکردنی هۆکارەکەیە. ڕاستە. ئەگەر چەند جارێک دووبارە بۆ گۆیلانە باسی کرد ئەم ئازارە ئێوارەیەک نەبوو دوان نەبوو سیان نەبوو ئەگەر ئەمە بەردەوامی هەبوو چی بکات؟ پێویستە کۆنترۆڵ بکرێت سەردانی پزیشکەکەی بکات بزانێت داخۆ هۆکارەکەی چییە ڕەنگە پزیشکەکە ئەگەر هەر بزانێت چەند جارێک ئەم هەوکردنە دووبارە بێتەوە ئەم بەردە ئەجوڵێ و ئازاری ئەبێ ڕەنگە ڕوخسەتی با بە ڕۆژوو نەبێت تا ئەو کاتەی کە چارەسەرەکەی بۆ بکا بەو شێوەیە. باشە دکتۆر مەرجە هەموو ئازارێک هەوکردن و بەرد بێ یاخود ڕەنگە زۆر کات هەر لەم مانگەیە ئەو کەسانێکی تر ڕۆژۆ شکێنن کە یەک دوو قوم ئاوە خۆنەوە ئیتر لە دوای بەربانگەوە هەستەکەی و ئازارە لە گورچیلەیان نامێنێ یانی ئەو کەسانەش ئەو ئازارە هەر بە هەند وەرگرن کە پێشتر هەیان بووە. تەبعەن ئازار کە دروست دەبێت لە جەستەیا مەرج نییە یەک هۆکاری هەبێت ڕەنگە پەیوەندی بە چەند ئەندامێکی جیاوازەوە هەبێت ڕەنگە هەندێک جار تەنها گرژبوونی ماسولکە بێت لەبەر ئەوە تەنها لێکدانەوەی ئازارەکە ڕەنگە نەبێتە هۆی دەستنیشانکردنی هۆکارەکە. خۆبەخۆ ناتوانی بزانی ئەم ئازارە هی گورچیلەیە هی ئەندامێکی ترە، ڕەنگە باشترین شت ئەوە بێ پەیوەندی بکات بە پزیشکەوە یاخود بە بەشی فریاکەوتنی نەخۆشخانەیەکەوە. ئازارەکەی لای کەلەکەی بۆ دروست دەبێ بەڵێ کام لایەتە یەکسەر دەستی بۆ تەبعەن ئێمە وەکو پزیشک ڕەنگە جیای بکەینەوە ئەمە ئازاری گورچیلەیە یاخود نا بەڵام کەسانی گشتی ڕەنگە نەتوانن جیای بکەنەوە. هەر ئازارێکی تر لەو ناوە یەکسەر ئەڵێن بەڵێ هەر ئازارێک بالضبط هەر ئازارێ لە کەلەکەیا دروست بێ ئەڵێ تەواو ئەمە ئازاری گورچیلەکەمە یا ئەڵێ سەرمام بووە یا ئەڵێ کاریگەری کراوە باشە سەر دکتۆر من گورچیلەکە. ویستم پرسیاری سەرما بکەم بەڵێ. سەرما چ پەیوەندیەکی بە گورچیلەوە هەیە بۆچی هەر بەڵێ. کە ئێمە ئازارێکی ئەم مەنتیقەیەمانە بێ یەکسەر ئیتر پێمان ئەڵێن ئەوە بزانە سەرماو بووە بۆیە. بەڵێ سەرما بەتایبەت ئەگەر ئەو کەسانە با بڵێین جلوبەرگی گونجاو لەبەر نەکەن باشە. و خۆیان دانەپۆشن یا کەسەکە لاواز بێ با بڵێین جەستەی با بڵێین چەوری زۆر نەبێ با بڵێین سەرما ڕاستەوخۆ بگاتە خودی گورچیلەکە لە ڕێگەی پێستەوە ئەمانە هەندێ جار سەرما دەبێتە هۆی گرژبوونی مولولەکانی خوێن سەرما بە گشتی لە وەرزی زستاندا مرۆڤ دۆخێکی بەسەرایە کە دەمارە خوێنەکانی تەسکە بنەوە و خوێن کەم ئەڕوا بە گشتی بۆ ئەندامەکانی جەستە یەکێ لە ناویانە گورچیلەیە بەڵێ ئەمە یەکێ لە هۆکارەکان هۆکارێکی تر ئەوەی لە با بڵێین لە زستانانە ئاو کەم ئەخورێتەوە و ئاو زۆر دەرەچێ بە ڕێگەی میز ڕاست. لەبەرئەوە ڕەنگە ئەو کەسانە گوێ پێ نەیەن لە ڕەمەزاندا لە با بڵێین لە زستاندا ئاو زۆر نەخۆنەوە و ئەمەش کار بکاتە سەر گورچیلەکەیان بەو شێوەیە. باشە دکتۆر مادام گورچیلە ئەندامێکی ئەمەنە گرنگەیە گرنگە لە جەستەمانا پەیوەندی بە دڵەوە هەیە پەیوەندی بە ڕێکخستنەوەی ئاوەوە لە جەستەیا زۆر جار ئێمەی ئاسایی کەسی ئاسایی هەتا ئازارێکمان بۆ دروست نەبێ قەدری ئەو ئەندامەی جەستەمان نازانین بەڵام پێش ئەوەی ئازارەکەمان بۆ دروست بێ وەکو هەموو ئەندامەکانی تری جەستە پێویستە ساڵانە کەسی ئاسایی پشکنین بۆ گورچیلەکانی بکات لە ڕووی سۆنەرەوە یاخود لە ڕووی خوێنەوە چ ڕێگایەک باشە بۆی کە بتوانێت کە پشکنینی بۆ بکەین ئایا گورچیلەکانمان ئاوساوە گورچیلەکانمان کەمتر. کەمتەرخەمی تیا گرفتێکی تیا بووی پێش ئەوەی گرفتەکە زیاد بێ ئێمە چارەسەری بۆ بدۆزین. بەڵێ زۆر ڕاستە بەڵام بە گشتی مەرج نییە هەموو کەسێک یاخود پێویست نییە هەموو کەسێکی ئاسایی ساڵانە پشکنین بکا بۆ هەر گرفتێک کە وا بیر بکاتەوە کە تووشی ئەبێ. ئێستا ئێمە گرفتێکی گەورەمان هەیە زۆر جار خەڵک یا هاوڵاتیان وەها بیر ئەکەنەوە کەی حەزیان لێ بوو کەی پێویست بوو خۆیان ئەچن پشکنین ئەکەن. لە ڕاستیدا ئەمە ڕەنگە با بڵێین تێچووی زۆر بێ و پشکنینی ناپێویست زۆر زیاد بکات لە کۆمەڵگایا. ئەو کەسانە زۆر جار ترساوە کەسێک گەیشتۆتە تەمەنێک تەواو من ئەبێ ئەو پشکنینە بکەم مەرج نییە بەڵام بە نسبەت گورچیلەوە ئەگەر کەسێک هەستی کرد ئازاری گورچیلەی هەیە ئەم ئازارە با بڵێین ئازاری کەلەکەی دائەبەزێ بەرەو میزەڵانی هەستی کرد ناوبەناو تای لێت و تاکە ڕەبتی نییە و پەیوەندی نییە بە هۆکاری دیکەوە، هیچ هۆکارێکی تر نابینێتەوە بۆ ئەم تا و لەرزە. و کەسێک ئەگەر پێشتر بەردی گورچیلەی هەبووبێ، باشترە ئەمانە ناوبەناو پشکنین بۆ خۆیان بکەن. پشکنینەکە ڕەنگە بە شێوەی سۆنەر بێت بۆ دیاریکردنی ئەو فاکتەرانەی کە باسمان کرد لە پێش، وەکو ژمارە و قەبارە و دۆخی گورچیلەکە و بەو شێوەیە، ژمارەی بەردەکان و بەو شێوەیە. ڕەنگە پشکنینی میز بێت بۆ دیاریکردنی بوونی هەوکردن یاخود نا. ڕەنگە پشکنینی کارکردنی گورچیلە بێ. ئێمە بۆ هەڵسەنگاندنی دۆخی گورچیلە یوریا و کریاتینینمان هەیە. بە ڕێگەی خوێن دەکرێت بزانین دۆخی گورچیلەکە لە چ با بڵێین ئاستێکدایە. دەتوانین ئەمانە هەڵسەنگاندنی بۆ بکەین. بە گشتی ئەگەر کەسێک نیشانەیەکی هەبوو وای زانی کە ئەم نیشانە یاخود هەستی کرد ڕەبتی بە گورچیلەوە هەیە، پەیوەندی بە گورچیلەوە هەیە باشترە پشکنین بکات. وەگەرنا ناوبەناو مەرج نییە هەموو کەسێک لە با با بڵێین لە کاتێکی دیاریکراوە ساڵانە پشکنینەکان دووبارە بکاتەوە. زۆر باشە دکتۆر هەر لەسەر بەردی گورچیلە لەناو ئێمەی هاوڵاتیانا بابەتێک زۆر باوە ئەگەر کەسێک جارێک لە جارەکان گورچیلەی بەردی دروست کردبێ ئیتر ڕاستەخۆ پێڵێن زۆر ئاگاو لە خۆ بێ ئیتر گورچیلە کە یەک جار بەردی دروست کرد فێری ئەوا بێت ناوبەناو بەرد دروست کاتەوە لە ڕووی زانستی پزیشکی ئەم شتە تا چەند ڕاستە؟ لە ڕاستیا تا ڕێژەیەک لە ڕاستی تیایە ئەم قسەیە بەڵێ گورچیلە زۆر جار کە با بڵێین فێری دروستکردنی بەردی گورچیلە ئەبێ، کۆمەڵێک گۆڕانکاری هەیە تازە بەسەر ئەم گورچیلەیا دروست بووە. ڕەنگە گورچیلەکە نەگەڕێتەوە باشە بارودۆخی دکتۆر پێشتر. گورچیلەکە فێرە بێ یاخود نەخێر ئێمەیە خواردنە ناتەندروستەکە ئەخەینە ناو جەستەی خۆمانەوە بەڵێ. بۆیە بەردەکە دروست دەکا؟ تەبعەن دروستبوونی بەردی گورچیلە کۆمەڵێک فاکتەری هەیە. مەرج نییە تەنها ئەو خواردنە بێ کە تۆ ئەیخۆی. لەبەرئەوە زۆر جار ئێمە نەخۆش هەیە سیستەمی خۆراکیشی بۆ ڕێکەخەیتەوە، کۆمەڵێک خواردنی لێ مەنع ئەکەی، لێ ئەگریتەوە، کەچی سەرەڕای ئەوە هەر بەردی گورچیلە دروست دەکا. هەندێک لە دروستبوونەکانی بەردی گورچیلە پەیوەندی بە ناوچە و کەش و هەوا و بارودۆخی ناوچەیەکی دیاریکراوەوە هەیە. مەرج نییە تەنها خواردن بێ. لەبەر ئەوە لە هەندێ ناوچەدا بەردی گورچیلە زۆر بڵاوە. ئێستا با بڵێین لە کەمەرەی پشتێنەی زەوی، پشتێنەی کەمەرەیی زەوی و باشووری ئەمریکا ئەم ناوچانە زیاتر بەردی گورچیلە دروست دەکەن. ئەو وڵاتانەی کە دەکەونە پشتێنەی کەمەرەیی زەوی و پلەی گەرمی با بڵێین بەرزە و تیشکی خۆر زیاتر لێیان هەیە، دروستبوونی بەردی گورچیلەیان زۆرە. زۆر باش. ناوچە گەرمەکانە زۆرتر. بەڵێ لەبەر ئەوە کاتێک گورچیلە بەرد دروست دەکات بە میکانیزمێک چانسی دروستبوونەوەی بەردی گورچیلەی زۆر زۆر زیاد دەبێت و مەرج نییە بگەڕێتەوە دۆخی پێش دروستبوونی بەردی گورچیلەکە. زۆر باش. دوایین پرسیارم پرسیاری کۆمەڵێک لە گەنجانە. بەتایبەتی دوێنێ لە میانکە کەوتم تەوەرێکی وامان هەیە لەسەر گورچیلە شەوان دوای ڕۆژوو شکان دوای سەعات شەش ئیتر لە سەعات هەشت و نیوە دەسەکەن بە وەرزش کردن هەندێکیان هەیە لەبەرەوەی لە کاتی ئاسایی خۆیا کۆمەڵێک تەواوکەرە خۆراکیەکان و بە تایبەتیش کریاتین و کۆمەڵێک کە مادەی لەسەر جەستەیان هەندێکیان درەنگانی شەوێک ئەیخۆن بۆ وەڵامی ئەوان کاریگەری لەسەر جەست گورچیلەیان بەجێیەڵێ یاخود نا؟ تەواوکەری خۆراکی ئەگەر مەبەستت لە پڕۆتین بێ پڕۆتین دەبێ بڕێکی باش ئاوی لەگەڵا بخورێتەوە چونکە بەڕاستی پڕۆتین خۆی بارگرانی دروست دەکات بۆ گورچیلە و ئەگەر لەگەڵ وەرزشێکی تونگە لێک بدرێت ڕەنگە کاریگەری خراپی هەبێت بەڵام دەکرێت بڕی ئەو پڕۆتینە ئەو تاوکەرە خۆراکیانە ڕێک بخرێت لەلایەن ڕاهێنەرە وەرزشیەکانەوە یاخود کەم بکرێتەوە یاخود کۆمەڵێک شلەمەنی و ڕێنمایی وەربگرن مەسەلەن پزیشک ڕێنماییان بۆ دابنێ بڕی شلەمەنی و کۆمەڵی خواردن زیاد بکەن لەگەڵ ئەو تاوکەرە خۆراکیانە ڕەنگە هیچ زیانێکی نەبێت بە شێوەیەکی گشتی سنوورێک نییە بۆیان یعنی بڵێن ئەمە تەواو ئێمە زیانمان پێگەیەنێ بەو شێوەیە بەڵام دەکرێ بڕەکەی و جۆرەکەی وا لێ بکەن کە هیچ زیانێکی نەبێت بۆ جەستەیان. ئێمە دەستخۆشی لێ دەکەین. سپاس بۆ تۆ دکتۆر. سپاس بۆ سپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ ڕێنماییەکانت. سپاس بۆ جەنابیشتان. هەموو لایەک تەندروستییەکی باشیان بە هەبێت. هیوای سوودیان لە تەندروستی وتەکانی بۆ بەڕێز هەموو وەرگرتبێت. موسڵمانان و هەموو هاوڵاتیان. دەستەکانت خۆش دووبارە بێت. سپاس. زۆر زۆر سپاس. سەلامەتی دەست بەڕێز.